تەقەکە. ئەی دە باشە وا هاتم، دە وا هاتم. ئەوە کێیەوە؟ ئەرێ ئەو تەقە تەقە لە چییە مردوو مری ئەرێ وە تۆ بۆ وا ئەکەی؟ ئەرێ چی ئەرێ وە سەری لێیاوی بۆ نایەڵی تۆزێ بخەوی؟ کا عەلادین سەری لێیاوی یەعنی مەبەستی ئەوەیە جنۆکە دەستی لێ وەشانم ئینجا من کوا لە جنۆکە ئەترسم من دێوم دێو. ئەی بێ عەقڵ خەڵک هەیە تەقە لە شت با خۆشی بڵێ کێیەوە هاتم؟ بەخوایە کا عەلادین زۆر بێتاقەتم ئەها هەست بە تەنیاییەکی زۆر ئەکەم. جا خەتای خۆتە خۆ بێ عەقڵ خەتای خۆتە دێو سەباحە بۆ دەرپەڕانە گەرەو زانی وایە. کورە دەبا بڕوا عەمری نەمێنێ تخوا ئەوە دێوە ئەها ئەها چەند پیس و پۆخڵە. باوکم وەڵڵاهی لە زەمانی ئەوا ئەو ئاوێنەیە لەوەتی بە ملی شکاوە تۆ هاتووی ئێرە وای لێ هاتووە. کورە دە بەخوا هەر وا بوو وەڵاهی ڕۆژێ نەمدی ئێرە پاک و تەمیز بێ. کورە وەڵڵاهی وا نەبووە دەی. کورە چۆن وا نییە. دەی چی دەوێ ئێستا؟ ئێستا چی بکەم؟ چۆن چی بکەی بە ملی شکاوە گەر دێوی فەرموو فوویەکی لێ کە ئێرە پاک کەرەوە. ئینجا منی داخم چیە کە عەلادین ئەوە ئیشی شارەوانیە. ئا برا وەرە وەرە شارەوانی کێ باسی ئەکا جا باشە شارەوانی بێ ژێرقنی تۆ پاکاتەوە. ئەی دەوا ئەی زەریبە ئەی خەی چۆن ئەی بە. تۆ لە سەگ سواڵەکەی زەریبەی چی ئەی درۆزن. یاومانە زەریبەمان ناوە کا عەلادین. خوا قەوەتان نەیا. بەخێر بێی یاخوا. سەلامەت نەبی ئەمەم ناوەتان بۆ پیس کردوە. بەخوا من ئاغام لێ نیە من نوستبووم پێم وابێ کاک عەلادین وای لەم ناوە کردوە. من وام لەم ناوە کردوە. ئەمە چیە کاک عەلادین؟ ئەمە دێوە بە مریشکە. عەمرت نەمێنێ بۆ چ دێویکی بۆ ئەو ناوە ئاوا پیس کردوە. ئێ باوکم بە شەرەفم من هەر نوستبووم ئاغام لێ نیە بە کاک عەلادین ئەڵێم کۆی کەرەوە ئەڵێ ئیشی شارەوانیە. شارەوانی ئەو ئیشی ئێمەیە؟ ئەوە من وەسڵێتان بۆ بڕم 150 هەزار. ئاه کە بێ ویژدانی بابە 150 دینار زۆرە. 150 هەزار. هەقە سێسەی بۆ بنوسی. ئەگەر ئەمە زوو تەسلیمی نەکەن ئەمە دووبارە ئەبێتەوە بێ بە سێسە هەزار. ئەی دە تخوا ئەوە ویژدانە؟ بێرە با وەسڵەکە بم بکە عەلادین. بەڵام ئەوە فەترەی شکێ بۆ چەند سەعاتی شکەیە بەیانی ئەمە هەر وا بێت هەر ئەمەشتان پێ لابەم. وەڵایی باوکم ئەگەر جارێ شکاتی ئاوا بوو نیە ڕێک بیبە لەگەڵ خۆت سزمی کە. ئێ باوکم بە شەرەف و خەتای ئێمە نیە. ئەی خەتای کێیە؟ ئەزانی چیە بەسەری تۆ جاری وایە لەو کونی قۆریەوە سەیرەکەم ها هەتیو مەتیو نیە ئە ئەوە شان دایان ئە ئەوە ئەڵێی دوومەڵیان لێ هاتووە ئینجا سیارە لێ قوڕ بە لەپی دەستیان و ئینجا ئە ئەوە بتڵیش هەڵەیە ئەی نەخوارەوە. بۆ نایانگری؟ ئێ کاکە منیشیان کردم بە تەلەفونێ بەریانێ. تۆ ڕەقەمەکەی بۆ من بگرە هەقت نەبێ. نەبا با تخوا توشی شەڕمان مەکە. باشە دەی خواحافیز. دەی خواحافیز. فەرموو چۆن پارەکەی ئەبێ دەی. ئێ بەخوا من یەک دینارم پێ نیە کە عەلادین تۆ جگەرەیەکم بەرێ گەر پێت دا. جگەرەی چی؟ ئەی چی؟ نا بابە جگەرە هەر نایخۆم لە داخی تۆ و دێو سەباح تەرکم کرد. ئەرێ و دەم و پلە و بۆ وای لێ هاتوو؟ ئەوە ئەوە تا مسکم لێ هاتوو. ئەوە کێ دەستی لێ وەشانی و کێ تێڵای و لە کێ ترساوی؟ ئێمە ئێمە لە کێ ترسین کە عەلادین ئێمە دێوین دێو بەس ئەمە ئی خەوی ناخۆشە داهەچڵەکێ. بۆ تۆش خەوی؟ ئەی دێو چۆن ئەبێ بخەوێ؟ کاکە گیان ئەزانی چی؟ هەموومان نا. ئەی. ئەزانی چی؟ بەڕاستی دێو ڕاست بڕوا. دێو ڕاست بڕوا ئێمە ناخەوین بەس لە سەعدەوەمان قەرزارە. قەرزاری کێن؟ هەر دێوەمان قەرزاری کاک عەلادینی خۆیەتی چکا ئیشەکانی بۆ تەنفیز ناکەین. ئێستا گوێ بگرە ئەوەنە مەڵێ ئادەی ئەو خەوەم پێ بڵێ با بۆ لێک بەمەوە. ئا توخوا با ئەو وەسڵەش بخەرە ئەوێوە دەی. باشە با خەوەکەو بۆ لێک بەمەوە. ئا لەم شەوانە لە خەوما. ئێ. لە خەوما تۆیان کردبوو بە قاڵبێ سەوڵ لەو بەر هەتاوە دایان نابووی کا عەلادین. ئێ. ئیتر تۆش تۆز تۆزە ئەتوایتەوە من و دێو سەباحی خزمیشم سەیرمان ئەکردی زەق زەق. ئەی باشە بێ قیمەتینە نابوو بە هەردووتانێکی لایەکم بگرن لە سێبەرێکا دامنێن. وەڵا ئەزانی چۆن بوو دێو سەباح لە ڕقی من نەهات و منیش لە ڕقی دێو سەباح نەهاتووم. ئەنجا ئەمە ئێوە سراعەتان هەیە و سراعی خۆتان ئەکەن منیش لەبەر ئەو سورەهەتاوە چاوم دەرەهات ها. تخوا کە عەلادین وا بە خۆم مەڵێ جوانکەی. جوانکەی چی مەیمون ڕەنگەڵی پێمان ڕابێری. نا نا من حەدم چیە پێو ڕابێرم کا عەلادین دێو سەبا بە قوربانی سەعاتێکت بێ. ئەم سەعاتەن؟ نا نا سەعاتی عەمرت ئەڵێم ئەڵێم کا عەلادین ئەڵێم بۆ نایەی من و تۆ شتێ بکەین خۆ کەسیش نامان بینێ و ئەها من زۆر حەزم لێیەتی تۆ سڕقایبی ئا پێ دەڵێ بێسەوە نییە ئەڵێم بۆ نایەی شتێ بکەین. چی بکەین؟ تەکەتولێ بکەین تەکەتول. تەکەتول؟ تەکەتول لە کێ؟ وەڵا تەکەتول لەو لەو سەباحە ناموبارەکە. هەتیو داوەشێ تۆ دوو ڕۆژ هاتوویتە ناو قۆریەوە ئاوا باسی دێو سەباحەکەی چەند ساڵە لێرە هەیە من بوومایە لە باتی تۆ ئا ئێستا لەسەر ئەو قسەیە. شەش دانە تەنکەر عارەقی خەجاڵەتی مەڕشت. ئا لێرە. ئەمە چیە کا عەلادین هەموو قیاساتێکتان بووە بە تەنکەر تەنکەر تەنکەری ئاو و تەنکەری نەوت و تەنکەری عەرەق. ئێ دە باشە ڕۆڵە وشکە ساڵیە بۆیە ئەوەنە باسی تەنکەرەکەین ئەی دە وایە وەزعەکە وایە. ئەی دە بێ خەزاوی کە وشکە ساڵیە بۆ قسە ناکەی حەزەکەی ئا لێرە یەک بیری بۆ لێیە. نا بابە. ئا بەم ئامێرە سوریانە نا. ئەی. یە من دێوم دێو یەک بیری بۆ لێم ئەمەنەی ئاو پیا بڕوا. نا بڵێ ئەوەنەی ئاو لێ بێتە دەرەوە نەک پیا بڕوا خۆمان نیمانە. کا عەلادین لە تۆ وایە گاڵتە ئەکەم کاڵێم بیری بۆ لێیەم. گاڵتە نیە دەفەرموو ئەو بیرە لێ نەیە ئا ئێستا نیە خەڵکی ئەم ناوە لێ کۆکەمەوە. ئێ باشە کا عەلادین بۆ خەڵکم لێ کۆکەیتەوە برا. ئاڵێم ئەم دێوە فشەکەرە بە من ئەڵێ بیرێک لە یاڵەکەنم فەرموو درۆی کرد. جا باشە کا عەلادین لە تۆ وایە من قسەمان پێ نیە ئێمەش ئەڵێین خسومانەتە بەرنامەی ئایندەوە. بەم ئایندە و مایندە و شتانە هەڵمان ناخەڵەتێنی یا ئەو بیرە لێ ئەیە یا منە بشکێنم ناوە چۆڵ بەو شەقەنە قۆریا هەڵەیەم. کا عەلادین بۆ شەق لەو قۆریە هەڵەیەی قوە نیە ئێرە ما پێ چۆڵ کە ئەمە زێدی باو باپیرانمانە. کوارە فشە فش خۆتمان لێ مەکە بە وەتەنی فشەکەر یا ئەوەتا بیرەکە لێ ئەیەی یان وەکو دێوی عالەم خزمەت مەکەیت و ئەبێ هەموو شتێکم پێ وتی بڵێی باش. ئێ کا عەلادین خۆ تۆ چی نیە کە بابم بۆ ئێمە نەناردوە دە فەرموو من خزمەت کە دەسێ بێنە بەم قۆریەیە سپلیتێکم بۆ دانێ تۆزێ خەرجیم بەرێ بزانە پێم بڵێ بمرە بزانە ئەمرم یان نا. نا بابە. ئەی چۆن؟ تۆ سەیری ئەم دێوە کە. سپلیت لەم قۆریە دانێم بە چی؟ بە پارە کا عەلادین. ئەی پارە کوا بێنە با بۆت دانێم. نا نا کا عەلادین شکور هەتە ئیمکانیاتی باشە. بە قسەی کێ؟ بە قسەی ئیعلامەکانی ناوخۆ و دەرەوە. ئای ئای سەباح گیان ئێستە ئەزانم دێو سەباح چەند عاقڵ و چەند پیاو بوو هەر تاڵێکی قژی هەزار دێوی وەکو تۆی هێنا. ئەزانی کە عەلادین دوور لە عەمری خەڵەفاوی بۆ؟ یەعنی ئێستا تۆ دێو سەباح لە من بە عاقڵتر ئەزانی؟ ئای تەبعەن ئای تەبعەن. ئاخر دەوا مەڵێ دێو سەباح ئەزانی چی 18 ساڵ لە بێشکەیا بوو ئێ. بە 40 ساڵی فێری گیغە و ببە بوو ئێستا ئەو لە من بە عاقڵتر ئەزانی؟ یەعنی تۆ لە دێو سەباح موهیمتری؟ ئا ئا من لەو موهیمترم کا عەلادین ئەو لە کوێ و من لە کوێ؟ ئێ ڕۆڵە چۆنەبێ تۆ دووەم دێوی ناو ئەم قۆریەی ئەو یەکەم دێوە کە ناسیومە چۆن تۆ دووەم لە یەکەم موهیمترە؟ ئێ داخە خۆ کا عەلادین بەوە نییە. ئەی. تۆ تەقویمی ساڵێ پێیە؟ نەخێر پێم نییە تەقویم. خۆ بینیوتە کا عەلادین. بەڵێ. ئێستا سەیری کە کانوونی دووەم. بەڵێ. دووەم نییە؟ با. ئەی دە یەکەم سا یەکەم مانگی ساڵە. خەبەردار خۆتان خەبەردار خۆتان با تەرەبن خەبەردار کاک عەلادین ئەمر کەوتە فیزیکە سێ شەو و سێ ڕۆژە بە ڕێگا و چوم لەو ئەڵوەنە ئاوم بۆ هێناوی لەو ئەڵوەنە. کێ بە تۆی و بچی بۆ ئاو؟ وەڵا دێو ئەحمە وتی سەرە ئاوتە و نۆبە ئاوتە و ئەو بێژنگە یامێ وتی بچۆ ئاو بۆ کاک عەلادین بێنە. لەم وشکە ساڵیە چووی بە بێژنگ ئاوم بۆ هێنی؟